لێستادا دۆخی سەگی بێلانە لە ناو شاری سلێمانیا چۆنە و لە چ ئاستێکایە؟ سڵاو لە ئێوەش برا گیان. دۆخی سەگی بێلانە لە ناو شارە لە ئاستێکی زۆر زۆر خراپە، لەبەرئەوەی خەڵکی فۆبیایەکی زۆری هەیە بەرامبەر بە سەگ، لە هەر شوێنە کە سەگە بینین یا عەزێتی یان یان ڕاوی ئەنێن، ئەمەش با بڵێین ڕەتدانەوەی سەگی تیا ئەبێ بۆ ئینسانەکان و هاوارەکان یا پەلاماریان ئەیەن. ئەی وەکو کۆکردنەوەی ئەم سەگە بێلانانە و بردنیان بۆ shelter ئەمە چارەسەرە؟ نەخێر چارەسەر نییە، لەبەرئەوەی سەگەکانی نێو shelter ەکە خۆی لە خۆیان بە ئاشکرا دیارە کە هەمویان نەخۆشن، ئەوانەشی کە دەبرێنە ئەوێ دیسان نەخۆشەکەون. باشترین حەل ئەوەیە ئەو سەگانەی کە لەوێن چارەسەر کرێن، ئەمجا ئەمانی تر بەرن بۆ ناو shelter ەکە. وەکو نەزۆکردنیش کە ئەڵێن حەملەی نەزۆکردنەکە نابێ بە هیچ جۆرێ هەموو سەگێ نەزۆک کرێ، بەشێکی بێڵێرێ بۆ وەچەخستنەوە بۆ تەوازنی ژینگە. باشە سەرجەمیان نەزۆک کرێن لە shelter ەکە؟ ئەڵێن ئەکرێ، بەڵام تا ئێستا ئەوەنەی ئاگادارین تەنها نێرەکان نەزۆک کراون. باشە ئەوەی کە هەیە لێسادا مەترسیان لەسەر هەندێک لە هاوڵاتیان و بەتایبەت لەسەر مناڵ دروست کردووە سەگی بێ لانە، ئێوە چۆن هەوڵێن کە ئەم بابەتە ئەم مەترسیانە نەهێڵن لە ناو شارا؟ ئەو مەترسیانە ئەبێ خەڵکی لە ڕێی میدیاکان و یا لە ڕێی مامۆستایانی ئاینی و یا لە ڕێی قوتابخانەکانەوە وشیار کرێنەوە کە سەگ بەو جۆرە نییە، ئەو ترسێنەرە نییە کە خەڵک لێی ترساوە، یاخود با پێی بڵێن تەعامولی لەگەڵ سەگا فێر بکرێت کە خەڵک وشیار کرێتەوە چۆن تەعامول لەگەڵ سەگەکەکە کە ڕووبەڕوویە بێتەوە. بەو جۆرە ئاسانکاریە کرێت کە بۆ خەڵکی تێبگات کە سەگیش بەو جۆرە ترسناکە نییە کە لێی تێگەشتوون و ئەیبینن. نەوەیان خۆی کۆکردنەوەی سەگی بێلانە لەناو shelter ەکانە شتێکی زۆر زۆر هەڵەیە، لەبەرئەوەی کە هەر ئەو سەگانە لەناو خۆیانە یەکتری ئەخنکێنن، یەکتری لەناو ئەبەن، کۆکردنەوە مەحاڵە بتوانی بڵێی ئەمە ئیشێکی باشە، بەڵام چ کاتێک باشە کە تۆ بە پلان کۆمەڵ کۆمەڵ بە کەمی کۆیان کەیتەوە نەزۆکیان کەی TNR گرتن. نەزۆکردن گەڕانەوە ئەنجام بدەی بۆ ناو ژینگەی خۆیان نەوەکو ئێستا ئەمەی کە ئەنجام ئەدرێ بەڵێ بڕێکیان هەیە نەزۆک ئەکرێن بەڵام کەس نازانێ وەکو بێسەروشوێن ئەکرێن کەس تا ئێستا نەزۆکراوانەی نەبینیوەتەوە لە هەمان کاتدا ئێمە سەگی نەزۆکراوی خۆشمان هەیە کە بە کولفە و داهاتی خۆمان نەزۆکمان کردووە ئێستا لەناو shelter ەکەی سلێمانییە نەزۆکراوەکانیش ئەگرن چەندەها سەگمان هەیە چوونەتە بەردەست دکتۆرە بەڕێزەکانی veterinarian کە لەناو shelter ەکە کاری نەزۆکردن ئەکەن چوونەتە بەردەستیان وتویانە ئەمە نەزۆکراون بۆچی نەوتانە یەعنی ئەوانەشی کە نەزۆکەکرێن کەواتە پلانەکە چیە با پلانەکە بە هەڵەیان نەچن ئەبێ لە ڕێی میدیاکانەوە لە ڕێی هۆشیاری خەڵکەوە ئەم شتە یعنی بانگەشە پێ بن ئەم شتە لەناو خەڵکا بڵاو بێ لەناو کۆمەڵگەی ما بڵاو بێ بڵێ ئەم سەگە کە ئەم پەرچەی بە گوێیە ئەم tag ەی بە گوێیە کەواتە ئەمە سەگێکی تەندروستە ئەمە نەزۆک کراوە ئەوان بە پێچەوانەوە ئەوەشی ئێستا لەم کاتەیە کە ئەنجام ئەدرێ سەگە نەزۆککراوەکانیش ئەبن بۆ ناو shelter ەکەی سلێمانی کە حاڵ لە حاڵێکی زۆر خراپن باری تەندروستیان بێ خواردنیان گەرما نەبوونی شوێنی گونجاو بۆیان نەبوونی ستافێکی گونجاو ئەوە لە هەمووی ئەساسترە بەڕاستی بە کارمەندی شارەوانی ناکرێ ئێمەش لەگەڵ ئەوەین یانی کارمەندی شارەوانی نە شارەزایە نە بە ئەزموونە لەو کارە پێویستی بە کەسانی پسپۆڕ و ئاژەڵدۆستە کە لەو بوارە شارەزاییان هەبێ بەڵام کۆکردنەوە بە هەموو شێوازێک خۆی لە خۆیا ئەوە قەلاچۆکردنیانە و ئەشبینین کە ڕۆژانە چەندینیان بە مردوویی هێتە دەرەوە لەو shelter ە بێگومان ئەبێ هەر واش بێ لە هەموو ستانداردی جیهانی کۆکردنەوە فەشەلی هێناوە.